پیاوێکی نابینا هاتە خزمەت پێغەمبەر صلی اللە علیە وسلم وتی ئەی پێغەمبەری خوا من نابینام و بەخوا توانام نەماوە بەدەست نابیناییمەوە یعنی گیرم خواردوو. فەرمی إن شئت صبرت، ئەگەر پێت خۆشە ئارام بگرە ئیشەڵا ئەمە بێتە پاداشتێکی گەورە بۆت. وتی ئەی پێغەمبەری خوا تخوا دوعام بۆ بکە با خوا چاوەکانم پێ ببەخشێتەوە. فەرمی دەبڕۆ دەستنوێژێ بگرە دوو ڕکەعات سوننەت بکە. ئەها دەست نوێژ دوو ڕکەعات سوننەت ئەگەر دەتەوێت دوعاکانە ڕاستە و ڕاست بڕۆ چۆ دەست نوێژ گرە دوو ڕکەعات سوننەت. ئەنجا دوعا کە بڵێ اللهم إني أسألك وأتوجه إليك بنبيك محمد نبي الرحمة يا محمد إني أتوجه بك إلى ربي في حاجتي هذه فتقضى لي. ئەفەرمێت دوای سات چەند ساتی خوای گەورە دوعاکانی تەواو کرد هەردوو چاوەکەی پێ بەخشی. ئەم ڕاویە ئەم سەحابیە لە دوای وەفاتی پێغەمبەری صلی اللە علیە وسلم هەست کەسێ باتایە بیوتایە گیرۆدەی موشکیلەیەکی زۆر گەورە بووم ئەیفەرموو ئێ شۆ دەستنوێژێ گرە دوو ڕکەعە سوننەت کەم ئەم دوعایە.